ئێمە هەوڵی زۆرمان لەگەڵ بەغایەوە بەغا بەڵێنی ئەوەی یاوەکە نەوتمان بۆ دابینکە بەوەی بارودۆخەکانی عراقەوە تا ئێستا بڕیارەکەیان ئەوەی کە پێوتێ فەرمانی ناردنی نەوتەکە دەرنەچووە ئەو کەمیەتێکیان دیاری کردووە کە نزیکەی 50 ملیۆن لیترە بۆ هەموو هەرێمی کوردستان لەم بڕە لەوانەیە 20 ملیۆنی بەر پارێزگای سلێمانی بکەوێ لە شوێنە ساردەکانەوە بڕیارە دەست پێ بکرێ لە قۆناغی دووەما حکومەتی هەرێمی کوردستان بەڵێنی ئەوە یاوە ئەگەر نەیتوانی لە بەغا دابینی بکا لەسەر بودجەی خۆی نەوت بۆ هاوڵاتیان بکڕێ ئەم بڕیار و بەڵێنانە هەن چاوەڕێی چ وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێمین چ چاوەڕێی وەزارەتی نەوتی عێراقین بۆی نەوتەکە بنێرێ ئێمە دابەشی بکەین هیچ بەدیلێک لەو نرخەیە جگە لە عێراق نییە ئێمە ئێستا ڕەسیدی بەبێ بەرامبەر بۆ هەر کۆمپانیایەکەین کە نەوتی سپی بێنێتە هەرێمی کوردستان و بەتایبەتی سلێمانی و هەموو ئەوانەی کە گاز و بنزین ئەهێنن کردوومانە بە مەرج بەسەریانەوە ئەبێ لەگەڵ ئەوەشا بەقەد ئەوانە نەوتی سپی داخڵکەن بۆی نرخەکەی لە بازاڕە بەرز نەبێتەوە.